قاسملوو زامێکی هەمیشە تەڕ عالەم لاڵ و کوێر و کەڕ بوو لە بەردەم برینەکانتا هەر وەک سەردەمێک کە ئەنفال کۆڵێکی قورس بوو لە شانتا بارانێک ئەباری سوورس و هەر وەکو خوێنی گەشی تۆ داوێک تەنرا بوو ئاڵۆزتر لە تەڵەی پێدەشت و سەرکۆ وەی لەو ڕۆژانەی تاریک بوون وەک شەوانی بەختی ڕەشمان لالەی خوێنین شەرمی ئەکرد لە سوورایی خوێنی گەشمان ڕێگە باریک پڕ لە تاوان پڕ لە تەڵەکە و نەفرین بوو هێندەی خۆمخانەی خەفەتمان سەری دایکی شەهید شین بوو حەیا لە دوژمن تکا بوو وەختی درۆ و فرت و فێڵ بوو مردن میوانی ناوەخت بوو ئاسمانی تێکۆشان لێڵ بوو ئازادی چوو بۆ قولەی قاف کورد وەکو چیا بێدۆست بوو نەمسا لە جێی دیموکراسی نیشتیمانی هۆلۆکۆست بوو یار ئەغیار بوو چەپ و ڕاستیشمان دیار نەبوو قومارخانەی سیاسەت بوو کەس وەکو کورد بێچار نەبوو ئاویلکە بوو هیوای ئاشتی متمانەشمان نابەجێ بوو سەد دوژمنمان لە بۆسەدا سەدی تریش لەسەر پێ بوو متمانەمان دابوو بە دۆست خۆ دۆستیش دۆستی دوژمن بوو لار لازریان هەڵی کرد هەر کەشتی بەختی کورد کون بوو وەرن بڕوا بە کەس مەکەن گەلی خۆش بڕوا ئەدۆڕێت وا مێژوومان هەر وەکو جەستەی قاسملوو هێشتا خوێنی لێ ئەچۆڵێت